گرینگە کە منداڵان لەگەڵ خەڵک تێکەڵاو بکەین و لە ژوورێکدا گۆشەگیر نەیهێڵینەوە بۆ ئەوەی ئەم منداڵە زیاتر و زیاتر لەسەر ئەوە بەردەوام نەبێ کە قسەمان بۆ نەکات و هەندێک نهێنی لای خۆی بهێڵێتەوە و کاتێک قسەمان بۆ دەکات لەگەڵ دەوروبەری گرینگە کە ڕێز لە قسەکانی بگرین و بە متمانەوە سەیری بکەین. خاڵێکی تر ئەبێ بۆ منداڵەکانمان باس بکەین کە چەندە قسەکانی ئەوان گرینگە و چەندە ڕێز لە قسەکانی دەگرین و چەندە کاریگەرە قسەکانی بۆ ئێمە ئەگەر هەڵە بێ یان ڕاست بێ دەبێت زۆر بە جوانی گوێ لە منداڵەکەمان ڕابگرین و هەستی ئەوان لەلا دروست بکەین کە ئەوانج گرینگن لەگەڵ ئێمە. خاڵێکی تر کاتێک بەیەکەوە سەیری فیلمێک دەکەن، کاتێک ڕووداوێک یان حاڵەتێک دەبینی کە هەست دەکەی ئەمە بۆ منداڵەکەت گونجاوە، فیلمەکە بوەستێنە و پرسیاری لەسەر دروست بکە بۆ منداڵەکەت با ئەویش وەڵامت بداتەوە. کۆتا خاڵ کە دەمەوێت باسی بکەم، وێنە نیشانی منداڵەکەت بدە. کاتێک وێنەی منداڵێک نیشانی منداڵەکەی خۆت دەدەیت کە منداڵەکە دەگریەت، لێی بپرسە کە ئەم منداڵە بۆچی دەگریەت یان ئەم منداڵە بۆچی دڵی توندە. لە هەمان کاتدا وێنەی منداڵێکی تری نیشان بدە کە پێدەکەنێت و دڵی خۆشە و پێی بڵێ پێم بڵێ ئەو منداڵە بۆچی دڵی خۆشە یان بە ڕای خۆت پێت وایە ئەم منداڵە بۆچی دڵی خۆشە یان بڵێ وەڵامێکم لە پشت وێنەکە نووسیوە بزانم دەزانی وەڵامەکە چیە ئەو منداڵە بۆچی دڵی خۆشە ئەو وەڵامانەی کە ئەو وەڵامانەی کە منداڵەکە دەیداتەوە ئەو بۆشایانەن کە لە دەروونی منداڵەکەدا هەیە زۆر گرنگە دایک و باوکان و مامۆستایان بە جدی کار لەسەر ئەو خاڵانە بکەن. لە کۆتایی پڕۆگرامەکەمان دەمەوێت لەو خاڵەدا کۆتایی پێ بێنم کە پێویستە ئێمە منداڵەکانمان بناسین بۆ ئەوەی بزانین چۆن گوێیان لێ بگرین و چۆن قسەمان بۆ بکەن و چۆن ڕەفتار بکەن لەگەڵ ئێمە و چۆنیش ڕەفتار بکەین لەگەڵیان.